هی تابعی تابعینیش. چیرۆکێکی زۆر سەیرتان بۆ گێڕمەوە لە هی ئیمامی ئەحمەدی بن حەنبەل ڕەحمەتی خوای لێ. ئیمامی ئەحمەدی بن حەنبەل ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ شەوێک لە مزگەوت مابوومەوە، هەندێ فەقیر و هەژارم بینی خەڵک نانیان بۆ هێنان، زۆر دڵم پێیان سووتا. وتم وەڵای بێ سبەینێ من خۆم فەقیر کەم بە شێوەیەک کە کەس نەمناسێ بڕۆمە بازاڕ. بۆ بەیانی جلوبەرگی فەقیرانەم پۆشی و تۆزێک سەر و سیمای خۆمم گۆڕی و پێچا و ڕۆیشتم بە فەقیرۆکەیی بۆ مزگەوتێکی کەنار شار. دوای لەوێ نوێژم کرد و خەڵک هەرێکە ڕۆیشتەوە بۆ ماڵی خۆی و هەر کەسێکی لێ مابوو، یەک نەفەرێکی داما و ئەویش سەیری منی کرد و منیش سەیری ئەوم کرد و هەر یەک هەر ئەو دووەمان لەوێ ماوین. کابرا لێو بانگی کردم وتی ئەی تۆ بۆ ناڕۆیتەوە ماڵت نییە؟ وتم نەوەڵا ماڵم لێرە نییە، کەسیش ناناسم لێرە. کابرا وتی با بڕۆین لەگەڵ من دێیتەوە، منیش هەر غەریبەیەکم تازە هاتووم، دوسێ ڕۆژە هاتووم بۆ ئێرە، بەڵام لە ماڕۆ لە ماڵۆ بەڵام لە ماڵۆ بەڵام لە ماڵۆ خواردنم هەیە. ئیمامی ئەحمەدە فەرمێ لەگەڵ یا ڕۆیشتمەوە بۆ ماڵ. کابرا لە ڕێگا قسەی بۆ کردم وتی من نانەوام لە شارێکی ترم هاتووم بۆ ئێرە ئیشێکم هەیە. ڕۆیشتینەوە ماڵەوە و خەریکی هەویرەکەی بوو، ئاردی هێنا و ئاوی تێکرد و هەر تێی کرد و ئەستەغفراللهی کرد. هەر شێلان لەگەڵ شێلانەکە و ئەستەغفراللهی کرد، هەڵەسایە سەر پێ و ئەستەغفراللهی کرد، دانیشت و ئەستەغفراللهی کرد. ئەڵێ پێم وتم تۆ ئەوەندە ئەستەغفراللهەکەی هیچ سەمەرێکی ئەم ئیستغفارە هەست پێ کردووە؟ کابرا وتی بەڵێ، فەزلی ئیستغفار زۆر گەورەیە. ئەو پێی وتم وتی ئیستغفار بکە بارانە بارێ، ئیستغفار بکە مناڵت زۆرە بێ، ئیستغفار بکە عیلمت فێرە بێ، ئیستغفار بکە عیلم فێرە بی. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويرزقكم بنين. ماڵ و مناڵتان زیاد دەبێ پێی. هەڵ هەر ئیستغفاری کردوتم ئەی تۆ بۆ لەم شارەی بۆ مستەقر نیت لێرە؟ وتی نا هەر هاتووم بۆ هەدەفێک، ئەو ئیستغفارەشم هەر بۆ ئەوە کردووە. وتی چییە؟ وتی وەڵا ئیستغفارەکەم بۆیە هاتووم بۆ ئێرەش بۆی ئەحمەدی کوڕی حەنبەل ببینم. ئیمامی ئەحمەدە فەرمێ دەسم کرد بە گریان. کابرا وتی بۆ گری؟ وتم ئاخر من ئەحمەدی کوڕی حەنبەلم. ئیمامی ئەحمەدە فەرمێ من خۆم نەمەزانی بۆچی هاتووم بۆ لای ئەم پیاوە، خۆم نەمەزانی بۆچی زیاد لە هەموو ڕۆژێ ئەم ڕۆژەوام خۆم کرد بە فەقیر و سواڵکەرێک و هاتمە بازاڕ، بۆچی هاتمە کەناری شار، بۆچی هاتمە ئەم مزگەوتە، بۆچی هەموو خەڵک ڕۆیشتەوە من هەر مامەوە. تومەز تومەزەم کابرایە بە ئیستغفاری خۆی هاتووە بۆی من ببینێ. سەیری ئەم دوعا قبوڵ بوونە، سەیری ئەم لە خوا نزیکیە.